سلاوتان لە بەتوام کاتتان باش بینەرانی بەڕێز و خۆشەویست لە تیشکە و بە یارمەتی هاوکارانم هەواڵەکانتان پێشکەشەکەم لە سەرەتاشدا سەردێڕی گرنگترین هەواڵ نامەی هاوبەشی چواردە زیندانی سیاسی و مەسەبی مانگرتوو بۆ دادوەری چاوەدێری زیندانی ورمێ آنیسا جعفەری مهر و داریۆش مورادی بە دانانی بارمتە بە شێوەی کاتی ئازاد کران محەممەد یەزی یەکێک لە تاوانبارانی ئەدامەکانی دەی شەستی هەتاوی مرد زیاتر لە 10,000 کەس لە هێزەکانی ڕژیمی ئێران لە سووریا کوژراون درێژی هەواڵەکان کۆبوونەوەیەکی هاوبەشی ئەندامانی ناوەندی سیاسی و دەستەی کارگەڕی حیزبی دیموکراتی کوردستانی ئێران بەڕێوە چوو لاو کۆبوونەوەیەدا باس لە کۆمەڵێک پرسی گرنگی کوردستانی و جیهانی کرا هەروەها باس لەسەر ڕاوتی دیالۆگی تایبەت بە پرسی یەکگرتنەوەی ڕیزەکانی حیزبی دیموکرات و دانیشتنەکانی هەیئەتەکانی دیالۆگ بۆ یەکگرتنەوەی دیموکراتەکان کرا هاوکارم ناوەڕۆکی ئەو کۆبوونەوەیەتان پێشکەش دەکات ڕۆژی چوارشەممە ڕێکەوتی 19 سەرماوەزی 1399 هەتاوی کاتژمێر 9 بەیانی کۆبوونەوەی هاوبەشی ناوەندی سیاسی و دەستەی کارگێڕی حیزبی دیموکراتی کوردستانی ئێران با خولەکێک بێدەنگی بۆ یادی شەهیدانی ڕێگەی ڕزگاری کوردستان دەستی پێکرد دوای دەستپێکی کۆبوونەوە بەڕێز مستەفا هیجری لێ پرسراوی گشتی حزبی دیموکرات دەستوری کاری کۆبوونەوەکەی باس کرد بەڕێز هیجری لە یەکەم بەرگەدا راپۆرتێکی سیاسی لە سەردۆخی سیاسی ناوچە ئێران و کوردستان بەتایبەت دوای هەڵبژارنەکانی سەرکۆماری ئەمریکا و هەڵبژارنی جۆ بایدن بەردەوامی دۆخی نالەباری ئابووری و سیاسی لە ئێران کوژرانی بەرپرسی باڵای پرۆژەی چەکی ناوەکی ڕژیم دواین کاردانەوە پێشهاتەکانی دوای گەمارۆکانی سەر ئێران و گرژیەکانی ناوچەی باس کرد دوای قسەکانی ناوبراو بەشدارانی کۆبوونەوە بە تێر و تەسەلی لەسەر بابەتەکان تێبینی و ڕایخۆیان باس کرد و راپۆرتەکە وەکو راپۆرت و ڕای ڕێبەری حزب پەسەند کرا لەو راپۆرتە سیاسیەدا لێپرسراوی گشتی حزبی دیموکرات باسی لەوە کرد کە دوای هاتنە سەرکاری ئیدارەی نوێی ئەمریکا سەرۆکی نوێ و ئەتیمەکەی هەم لەو گوشارانەی کە دەوڵەتی ترامپ بۆ ئێرانیان هێنابوو کە لە گوەڕێگرن و هەم هەوڵ دەدەن ئوروپایەکان و لەوانەیە وڵاتانی عەرەبی خەلیجیش لەگەڵ سیاسەتی نوێیان هاوئاهەنگ بکەن و با پێکهێنانی هاوپەیمانی و هاوئاهەنگی ڕژیمی ئێران ناچار بکەن کە هەم ڕێککەوتنە ناوکیەکە جێبەجێ بکاو هەم دەستی لە ناوچەکە کورت بکەنەوە و بەتایبەت پرۆژە موشەکێکەی سنووردار بکەنەوە راپۆرتە سیاسیەکە وێڕای لێکدانەوەی زانیاری و شیکاریەکانی پەیوەندیدار بە ئێران و کوردستان لەسەر ئەو بڕوایە بوو کە ڕژیمی ئێران زیاتر لە جارانبەرەو داکشان دەچێ و ناڕەزایەتی نێوخۆیی و گوشاری خەڵک هەروەها شەڕی دەسەڵاتی نێوباندەکانی ڕژیم و گوشار و دیپلۆماسی هاوئاهەنگی جیهانی بەرەو ئەو شوێنەی دەبا کە تەسلیم ببێ و لەوها حاڵەتێکدا دۆخی ڕژیم لە نێوخۆ زۆر لاواستر دەبێ و دەرەتانی خەباتی خەڵک و نەتەوەکانی ئێرانی زۆرتر دەبێ راپۆرتەکە هەروەها باسی لە دۆخی ئۆپۆزیسیۆنی ئێران و هێزەکانی کوردستان و پێویستی خۆ ئامادەکردن بۆ قۆناغی بەردەم کردبوو لەوبارەوە ڕێنیوێنی پێویست بۆ ئۆرگانە پەیوەندیدارەکان درابوو کە لەو پێناوەدا کار و بەرنامەکانیان ڕێک بخەن لە بەرگەیەکی دیکەی کۆبوونەوەکەدا باز لەسەر ڕاوتی دیالۆگی تایبەت بە پرسی یەکگرتنەوەی ڕیزەکانی حزبی دیموکرات و دانیشتنی هەیئەتەکانی دیالۆگ بۆ یەکگرتنەوەی دیموکراتەکان کرا و لەوبارەوە وێڕای پشتیوانی لە هەنگاوەکانی هەیئەتی تایبەت بەو دیالۆگە و پێداگری لەسەر درێژەدانی جددی دیالۆگەکە و هەوڵدان بۆ هەرچی زۆرتر بە ئاکامگەیاندنی ڕاوتەکە ڕێنیوێنی پێویست بۆ هەیئەت سەبارەت بە پرسە پەیوەندیدارەکان درا بەشی کۆتایی کۆبوونەوەکە هەندێک بابەتی تەشکیلاتی و ئۆرگانی نێو حیزب خرانە بەرباس و بڕیاری پێویستیان لەسەر درا کۆبوونەوەکە هەر هەمان ڕۆژ کاتژمێر حەوتی ئێوارە کۆتایی پێهات حیزبی دیموکراتی کوردستانی ئێران نووسینگەی کارگێڕی 20 سەرماوەزی 1399 هەتاوی
چواردە زیندانی سیاسی و مەسەبی لە نامەیەکی هاوبەشدا بۆ دادوەری چاودێری زیندانی ناوەندی ورمێ بە شێوەی فەرمی مانگرتنی وشکی خۆیان لە خواردن ڕاگەیاند. ئەو چواردە زیندانیە سیاسیە مەسەبیایی زیندانی ناوەندی ورمێ ڕۆژی چوارشەممە 19 سەرماوەز مانگرتنی وشکی خۆیان دەست پێکرد و ڕایانگەیاندووە کە ئەو نامە هاوبەشە لە ڕاستای بەدووادا چوون بۆ بەرپرسی هێزی قەزاییە و ناوەندەکانی ڕێبەری ڕەوانە دەکرێت. دەقی ئەو نامە کە بۆ ئاژانسی کوردپان نێردراوە بەم چەشنەیە. دادوەری چاوەدێری بەڕێزی زیندانی ناوەندی ورمێ لەگەڵ ڕێز و سڵاودا بە ئەو بەرپرسە باڵە قەزاییە ڕادەگەیەنین کە ئێمە لە داواکارانی بەندی دەی زیندانی ناوەندی ورمێ بە شێوەی وەڵامنەدانەوە و هەوڵی شیاو بۆ کەمکردنەوەی سزای زیندانی تەعزیری زیندانیان گەڵاڵەی دوو فەوریەی ڕاگەیاندراو بۆ جێبەجێکردن لە ڕێکەوتی 16 پوشپەڕی ساڵی 99 هەروەها ئاسانکاری قەزایی کە بریتیە لە ئازادی مەرجدار مەفی مەرەخەسی و کۆتایی ماوەی زیندانی زیندانی ئەمنیەتیەکان بۆ پێڕانەگەیشتن بە بارودۆخی هەنووکەی پێشێلکراومان مانگرتنی وشکی خۆمان ڕادەگەیەنین. شوناسی ئەو چواردە زیندانیە مانگرتووە پێکهاتوون لە ئاران تیباش، حوسێن عوسمانی، دارا ڕەشیدی، ئیرەج سۆفی محەممەد دێشەمس، جەواد یوسفی، بهزاد عباسی قەراگوز، محسین محاڵی، فاروق لواشلویی، سالار صدیقی هەمەدانی، ئیبراهیم خەلیل صدیقی هەمەدانی، خسرو زەرستان، سەید ئارام ئەمین الئیسلام زادە، تۆفیق عەبدوڵڵاهی و محەممەد حوسێن پور. ڕۆژی چوارشەممە 19 سەرماوەز ئانیسا جەعفەری مەهر چالاکی فەرهەنگی کورد خەڵکی شاری شابات سەر بە پارێزگەی کرماشان بە دانانی بارمتەی 350 ملیۆن تمەنی بە شێوەی کاتی ئازادکرا. هەروەها ڕۆژی دووشەممە 17 سەرماوەز داریۆش مورادی چالاکێکی دیکەی کورد خەڵکی شاری شابات بە دانانی کەفالەت بە شێوەی کاتی ئازادکرا بوو. دادوەری گشتی و ئینقلابی شاری شابات تۆمەتی وەپاڵدرا و دژی ئەو دوو چالاکە فەرهەنگیەی پرۆپاگەندا دژی نیزام و ئەندام بوون لە یەکێک لە حیزبە کوردیەکانی دژبەری حکومەتی ئێران ڕاگەیاندووە. ڕۆژی دووشەممە 3 سەرماوەز هێزە ئەمنیەتیەکان بەبێ بەڵگەی یاسایی هێرشیان کردە سەرماڵی ئانیسا جەعفەری مەهر و پاش پشکنینی ماڵەکەی ناوبراویان دەست بەسەر کرد بوو کە ڕستەی کەیسی ئەو چالاکە فەرهەنگیە کوردە وەکو لاپتاپ، مۆبایل و هەندێک ڕستەی دیکە لەلایەن هێزە ئەمنیەتیەکانەوە دەستی بەسەردا گیراوە. هەروەها ڕۆژی دووشەممە 3 سەرماوەز داریۆش مورادی چالاکی فەرهەنگی کورد خەڵکی شاری شابات سەر بە پارێزگەی کرماشان لەلایەن هێزە ئەمنیەتیەکانەوە دەست بەسەر کرا بوو. هێزە ئەمنیەتیەکان بەبێ بەڵگەی یاسایی ئەو چالاکیە فەرهەنگیەی کوردیان لە ماڵەکەی خۆیدا دەست بەسەر و دەستیان بە پشکنینی ماڵەکەی کرد بوو. هێزە ئەمنیەتیەکان کە ڕستەی شەخسی ئەو چالاکیە فەرهەنگیان بەتایبەت مۆبایلەکەیان لەگەڵ خۆیان برد بوو. داریۆش مورادی لە ئەندامی دەستەی نووسەرانی ماڵپەڕی هەسارەیە. ڕۆژی چوارشەممە 19 سەرماوەز هاوڵاتێکی کورد بە ناوی زاهیر پەسو پیش جۆڵا کوڕی مورات خەڵکی گوندی چیانەی شاری پیرانشار بە دانانی بارمتەی 200 ملیۆن تمەنی بە شێوەی کاتی لاگرتنگە ئازادکرا. ئێوارەی ڕۆژی سێشەممە 27 خەزەڵوەر هێزە ئەمنیەتیەکان بەبێ بەڵگەی یاسایی ئەو هاوڵاتیە کوردیان دەست بەسەر کرد بوو. ئەو هاوڵاتیە کوردە بۆ لێپرسینەوە ڕەوانەی گرتنگەی ئیتلاعاتی سوپای پاسداران لە ورمێ کرا بوو. هەتا ئێستا زانیارێکی ورد لە مەڕ تۆمەتی وەپاڵدرا و دژی ئەو هاوڵاتیە کوردە بوونی نیە. ژنێکی دیکە لە پەیوەندی لەگەڵ بڵاوکردنەوەی وێنەی ژنانی بێحیجاب لە کرماشان دەست بەسەر کرا. بەرپرسی پۆلیسی ئەمنیەتی گشتی پارێزگای کرماشان ژنێک کە وێنەی لە مانکەنە زیندووەکانی یەکەی سینفی گرت بوو دەست بەسەر کردووە. با دەست بەسەرکردنی ئەو ژنە هاوڵاتیە ئەمە پێنجەمین هاوڵاتیە کە لە ڕۆژی یەکشەممە 16 سەرماوەز لە پەیوەندی لەگەڵ وێنەی مۆدلینگی جلوبەرگ لە کرماشان دەست بەسەر دەکرێت. ڕۆژی یەکشەممە 16 سەرماوەز چوار کەس لەوانە دوو مانکەن و دوو وێنەگر لە شاری کرماشان دەست بەسەر کرا بوون. لەو پەیوەندیدا خاوەند دوکانێک لە یەکێک لە پاساژەکانی کرماشان کە لە ژنان وەکو مانکەنی زیندوو کەڵکی وەرگرت بوو لەسەر بڕیاری دادستانی ئەوشارە ئەو خاوەند دوکانە دەست بەسەر و دوکانەکەی پەڵۆم کرا بوو. شەهرام کەرەمی دادستانی کرماشان لەو بارەی وەڕای گەیاندووە خاوەنی ئەو فرۆشگایە لە پاساژێکی کرماشان لە ژنان بۆ ڕیکلامکردن کەڵکی وەرگرت و هەروەها هاوکاری ژنانی بێحیجاب پرۆپاگەندەی بۆ فرۆشتنی جلوبەرگی دوکانەکەی کردووە. لە مەریوان بڕینی دارستانەکان دەستی پێکردوێتەوە. تێکدان و بڕینی داری دارستانەکان لە مەریوان دەستی پێکردوێتەوە و ئەم جارە بە شێوەیەکی بەربڵاوتر بەتایبەتی لە دەوروبەری نێ دەست با بڕینی دارستانەکان کراوە. هاوڵاتیان باس لەوە دەکەن کەسانی هەلپەرست و سەر بە ڕەژیم دەست لە داربڕین هەڵناگرن و درێژە بە کاولکاری دارستانەکان دەدەن. چالاکێکی ژینگە پارێزی خەڵکی مەریوان دەڵێت
رژیم بگشتی و سپای پاسداران و دستو پیوەندیەکانیان بەتایبەتی راستو خۆ لە برینی ئەو دەربڕوانەدا دەستیان هەیە. هەرچەند رژیم خەڵك تاوانبار دەکات، بەڵام خەڵکی ئاسایی لە وەها شوێنێکی بەرچاودا دەست بە وەها کارێک نابن. پرۆسەی کاولکردنی ژینگەی کوردستان لەلایەن داگیرکەرەوە هەندێک بەرژەوەندی خوازی خەڵکی ناوچە جیاوازەکانی کوردستانیشی تێوەگلاوە و مافیەکانی زەمینخواری لەم پرۆسەیەدا دەستیان هەیە. سوتاندنی دارستانەکان، بڕینی دار و فرۆشتنیان لە بازارەکانی شارەکانی ئێراندا، بڕینی دار بۆ خەڵوز لە نێوبردنی دارستانەکان بۆ دروستکردنی باخ و هەتا دوایی لەو چالاکیانەن کە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا لە کوردستاندا پەرەی سەندووە و خەڵک ڕێژیم و سوپای تیرۆریستی پاسداران لە هەموویاندا بە تاوانباری سەرەکی دەزانن. محەممەد یەزدی یەکێک لە تاوانبارەکانی دەی شەستی هەتاوی مرد. ناوبراو کاتی خۆی بەڕێوەبەری دەستگای دادوەری ڕێژیمی ئێران بووە. ئەو ئاخوندە خوێنڕێژە بە کۆرۆنا مردووە. ڕۆژا چارشەمێ دهی کانونا پێشین ئا 2020 شێخ محەممەد یەزدی سەرۆکی شێورا بلندە جواتا مەدەرسێن حەوزا عەلمیا قومێ و نوونەری مەجلیسا خەبرگانا ڕێبەری دە تەمەنی 89 ساڵیێ دە مرد. ناوی وی جنایتکاری بو همو خلک ایرانی و بتایبتی بو گل کرد لروشالات کردستانی ره ناوکی ناسکریه. او آخوندی جنایتکار بوی مرنا خواه کاری جدست دادو جه پرسین و جزا ورگسنا خواه جالی خلکی و خلاص به. وی بی رحمی دل سردم ده سلات خوده بسر دزگاه قضایی رژیم حکم کشنا دهان هزار خورتین ایرانی دکریه. بتایبتی هزاران خباتکارین سیاسی کرد ین روشالات کردستانی به بریاراوی هاتن سیداردان و تیر باران کرن. خوینا دهان هزار کسی لستویی وی بو. دبا او به دست عدالت خلکی و مالبات قربانیان به هات با جزادان. او جنایتکاری کو تینی خوینا خلکی بو، بونا کشتار کسی دویمی رژیم بویه. وی زاف بر پرسایتی هبون، وکن نونری مجلیس رژیم، جهگری سروکی مجلیسی، اندام شیورانو بدار، سروکاتی دزگاه قضایی بو هیام ده سالان، نونری مجلس خبرگان ڕێبەری اندام د شورا پداچونا قانونا بنگهین. هر چقاس یزدی جنایتکار مر و جنایتکار و خوینمژک و قاتل سری خلک ایرانی کین بو لی او حسرتا ما دلی مالبات و دای کو باب دهان هزار قربانین کو یزدی حکم کشنا واندای کو نبو قسمت او دادگاه خلکی ده بکوبر جزای کریار و جنایتین خو. لدوای ویکا لا فاوی سالی 1398 هتاوی لچندین پارزگای کردستان و ایران دهات پردکانی پارزگای لورستان زور بیان روخان لا ماوی چند روزی رابردو دا کلا فاو هاتوا دیسان بشگلو پردانا که سالی رابردو درست کرابون روخاو نتوا کار بدستی که رژیم لو پارزگای وتویتی با درست کردنی پردکان 5 میلیارد تومان پارمان پیویسته. روزا چارشمی نه کانونا پیشین سروکی گشتی یره او و گوهستن یره این پارزگاه لورستانه عباس شریفی راگهان به صدما لحیه سال 1398 زیده تیج 400 پری مچوک و مزن راستی خسارو حرفینا به تاوی هات بون. هر ساده زانین کو بونا تاوکرنا پروژان و نوجنکرن و چیکرنا پرین خسار دیتی محو جهی به زیده تیج 5 میلیارد تومانی هیه. هر روزا نابری را گهان که هویدار دولت وی بودجه با وان پروژهان دابین بکه. جسال 1398 و هیانها پیکا گوتنین وی برپرسی رژیمه به تنی 104 پروژه به داوی هاتنه که رنگ وکی بری یا ساین برسازی و زانستی برچاو نگرت من و جاره کدن به صدما رابونا لحیان بحرفن. پارزگین کردستانی به صدما بلندهیان و گلین کور حوجهی به پرین زیده هنه. و هکی او پر بحرفن و گوهاسن و جیان خلکی توشی پرزگری کانده به. هر نها به صدما نشیان و برچاف نگرتنا زانستی یا حوجهی بپرو بنداوین آوه به دهان پارزگین ایرانی لناف آوالهیان دمانه. لا چندین شاری ایراندا کوبونوی نارزایتی دژی رژیم ایران باره وچو زربی او کوبونو نارزایتیانی دژی موچو هروها دامزراندنی کسانی نخوجهی لپارزگاکانی وکو اهواز بوا. روژی رابردو خلکی اهواز رگای هاتو چوی کرکارانی نخوجهیان گرتو لو پیوندی دا نارزایتیان در بری. روژا چارشمی نهی کانونا پیشین کوبونو نارزایتی آجودوان تاکسیان لگره واکیش بردوان بو. خونیشاندان خلکی برسی لباجار مشهد و آبادانه به صدما برسیتی و بدروش من خوارن تونینه، ترز جینینه
و دروش ما سرهلدانان برسیان بریویه حتی لدارخستن. روش آلوز آخواندوان و خواندکاران لدورا تالش به سدم آن نبونا اینترنتی و چون بو بلندهیان لبفر سرو سقامه ده بو سدم کو کنبونا نرزاتی بریوهره. هر روسا کنبونا نرزاتی جوانین بیکارین گنده بید دهنبر پلافتنگاه بیده بولنده دو لباجار بهبهانه لپارزگاه اسفهانه سدما بکارگرتنا کتکارین بیهانی لوی پلافتنگه خوانشاندان کرن. هر روسا خودی ترش سنگسری که کوچبرین بنتارا چاین البرزه نه بسدما کنبونا دبارا ترشن خواه نرزاتی لدارخستن. کنبونا نرزاتی یا خلک باجار سربندر بسدما روش خراب یا آوارو و خمساری برپرسان حتا لدارخستن. هر روزا کنبونا نرزاتی یا مالتوراندی ین شرکت آزویکو لباجار توریزی و بردامی کنبونا جوانین دخواستکارین کار لباجار شوشتری حاطل دارخستن. خوانیشانداران به مجدی پیداگری لسه دخوازین خواکرینه و جه خمساری و نشیانا بریوه بریوان پرزگریکان نرازینه. لا برنامه انتهای الوان دا کلا کنال دوی رژیم ایران دا بلاو دا بیتوا فرکوانه که رژیم ایران دلید کاتیک ایمال کردستان شرمانده کرد، دیانود کردکان گوشتی فراکوانی هلیکوپتری کوبرا به 500 میلیون تمن دکرنوا. او فراکوانی رژیم با او درویی سویند به خدا دخواتو دلید، خدا شاهده. او قصه من راسته. او فراکوانی رژیم ایران او قصانه لباری کاریگری هلیکوپتری کوبرا و توو قصه ناراستی دیجی خلکی کردستان کردوا. او ایکم جارنیا که رژیم ایران لدن گورنگی خویده، درو چواشکاری دخات پال خلکی کردستان. دنگورنگی رژیم ایران رخراوه که کتنیا تبلیغات با رژیم ایران دکاتو به هیچ جوریک دنگی خلق نیا. بودجی او رخراوه کتنیا تبلیغاتی دور لراستی تدابلاو دکریتوا به تنیا لبیست پارزگی ایران زیاترا. دوین هوال مجید محمدی لیکولاری دانشتوی امریکا و تویتی لانی کم 10,000 هزی نظامی رژیم ایران لسوریه دا کجراون. رخراوی چاودری مافی مروی سوریا بلاوی کردوتوا آکامی شری نوخوی سوریا که نزیکی 10 ساله دریجه هیا لانی کم 387,000 کس کجراون. با پی راپورتی او رخراویا لو شرده 117,000 کسی مدنی لوانا 22,000 مندال کجراون. هروها 130,500 نظامی و میلیشیای سر برژیمی اسدو هروها 1,600 کس لمیلیشیاکانی حزب الله کجراون. محمدی باسی لوش کردوا لانی کم 7,000 نظامی و میلیشیای سر برژیم ایران لا دست پیکی شاری سوریا دا بشداریان کردوا که 10,000 کس لهیزکانی رژیم کجراون. لا تیشکو بیرمتی هاو کارانم هەواڵەکانم پێشکەش کردن. ئێوە ژەتوان هەواڵ و زانارەکانتان لە ڕێگای تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بۆ ئێمە بنێرن. هەر شاد بن.